اما نعم تفسيري كوثر أه تون او كرتي كوثر بمعنى يعني لسر وزني فوعل يعني العطاء الكثير يعني بيداني شيء زور زور للاين خوي جورا لسر وزني فوعل يعني أه خوي جورا زور زور عطاي بومرو وکان هيا بخشيني چې يک ځار زورې هيا زاليرا او عطائك بپيغمبر دري صلي الله عليه وسلم لازمني اوج امتك شي لا گرا او محوضك كوثر او پيغمبراتي او صدقتي او امانتي او فران فران او هه مناز نعمتك بپيغمبر در اساس او جواره امتك ايما ئەو هەموو نازو نەمەتا بە ئێمە درای بەڕاستی ئێمە ملتێکچین خی گەورە زۆ زۆر کەڕەمی لەگەر ئێمە کردیا ئێستا لە هەر لە وڵاتی خۆمان لە وڵاتی خۆمان کاتێگەگەر هەرمان دەچی تیادی بینی ڕۆژانە بەلاگا بە چیلۆ فەواکەی هوشتی دەکڕی لەو ئەو ڕپای نیە کابراا بچی بکڕی یەک دانە سێوی دەکرێت، یەک دانە مۆزی دەکرین بەڵام تەماش کە ئیمە ئاوجە ئیوە هەیە ماڵهەیە دەشکڕی و نیوەشی ناخورێ فرە دەدرێ یان خواردنەکان فراد دە جاخوان گەورە ئەو نازوو نەمەتە کە لەگەن پێغەم بە ساسە لەم کردی و لەگەر ئێمەش کە عمەتی وینە لەگەن ئێمەشی کردیا ئەو هەموو نازوو نێعممەتە لێرە دەبی، او نازو نعمتا بكر دار خواي داوا اللي ما انا اعطيناك الكوثر يكسر بفاء فاء التعقيب، فصلي لربك وانحر ليرا دبي سباس جزاري خواي قولا بين بكر حتى وكو دمرين دبي ايما بردوان بين بكر دار او او سباسي كايما كا سباسي خواي دكيت یک فەصللیش کەواتە باس لە پەیوەندی و پەیوەندی لەگەر خخوای خۆت پەیوەندی دەبی بەهێزکەیت مادەم وایە ئەو نازوو نعممەتم بە تۆ داوا خوادە فەرمی نوێژی بۆ ئەوم بکە ئەو ولەن بەینی خۆت و خوای خۆت دەبی چاکەی بیننت زۆر زۆر لەگەرخوای خۆت چاکەی باشکەیت بەهێزکیت لين نزيك ببيوا وإذا سألك عبادي عني فإني قريب خود لين الزيق كيوا لأخوة كان كون ليمان أو جاء أجيب دعوة الداعي إذا دعاني هر تسد بي أخوة بيددا بس أتو لأخوة نزيك بوا غمد نبي بخوة أخوة قولة هر بي بيد بخشيت أو جاء كواتا دەبی سوپاسی ئەو نازوو ئەمەتەی ئ لەسەر ئێمە هەیە بە نوێش بە پەیوەندی لەگەرخوای گەورە. ئەوە بە پەیوەندی لەگە ڕەبلعاالەمین نوێژەکانمان دوعامان سەزدە بردنمان، دانیشتن بە تەنها هەتاوەکو و لە خی خۆمان نزیک ببینەوە بیرکردنەوە، بیر بکەینەوە لەو هەموو بوونەوەریی کەڕبلعاەمین دروستی کردووە و لە عەزەمەتیخوای گەورە لۆ بۆچێ لێڕەب بیکەکەوەتە ئەو نوێژ و تاعت و عیبادەتە ئاگاد لێبی لۆ بۆخوای گەورە لێڕەب بیکە لۆ بۆخواینابی ئینسانڕیایی بکە لەبەر خاتری خەڵکی نوێش بکە، لەبەر خااتری خەچی، استاذ دبي اجاد ليبي سباسي خوای جاورا بكي إخلاصت لبو خواي فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعباده ربي احدا. كواتا اجر اتونيازي اوتيا كبكي ديداري خواي شاد بي بليقاي خواي جاورا ده بهمو کړده وکنه با اخلاصي بلی بخوي ګوره خالصه ني وچيله نه به شوايبه چته دابي مبسته دنيا بي مبسته خو هلچې شام بي مبسته دو بي, بي. مبست بي. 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 مدحت بكان ما شاء الله پيا وچي عالمه خطيبه باشا کبره شي ئەهلی مزگەوتە نوێژی زۆر دکات دەبی هەمووی لیوەچی لابی فەسەڵ لیلی ڕەبیکە ئەوە پەیوەندی لەگەر خوای خۆت سوپاسی خخوای بکەیت بەکردار حتا مردنت بەردەوامبی بە پەیوەندیەکی بەهێز لەگەر خخوای گەورە ئەوە سوپاس گوزاریە لەو نایە و هە بڵ. سبتە چی بەوە ئەوەش دەبی سوپاسی خوای گەورە بکەیت ئەو جەلگەر مرۆڤەکان باشبی ئەو پەیوەندی خت و خوااب بوو ئەمە ئەوە پەیوەندی خۆتخوا فەسەلیێ ڕببیکە ئەو جارە وەن هەڕ کەواتە بەکە ئاسەر بڕینەکە ئەوە باس لە قوربانیە کەواتە هەر کاتێک ئیمکانەتە دەبوو قوربانی بکە نوێژ لەسەر مەزێ ب ئیمامی ئەبوو حنیفا قوربانی دەرێ واازب ئەوان دەرێن وازە کەواتە سەدەق کردنن ئاورددانەوە لە فەقیر و هەژار بەخشین لە پێناوی خی گەورە ئەوانە کەواتە ئەتوو بەکردار لەگەر باش بەکردارش لەگەر مرۆڤەکانیش باش بە هەردوو لای بزانە لەگەرخوای باش بە، عیناقەت و پەیوەندەکانی شت لەگەر مرۆڤەکانی شت باشبی ڕەزیل نەبی. ینی دەست بگریەوە نەدەیە خەڵکی ئەو ماڵە ئە ئەوەی دەیبەخشی ئەو دەمینێتەوە ئەوەی دەیبخشی ئەو لە بۆ تو دەمینێتەوە دەە زەخیەی قیامەت دەڕاتە بانقی ڕبلعالمین کەواتە باشبوونت لە گەر مرۆڤەکان باشبوونت لەگەرخوای گەورە ئەوە سوپاسوی خی گەورت کردە لەسەر ئەو نازوو نعمەتەکە. أوجا <أني> أجروات <أسلطل> كرد إن <فتحكين> شانئك هو الأبطر يعني يا محمد صلى الله عليه وسلم, وسلم. أتو أتو كورني بلكو أواني دجبناتي تيانكر أوان وزاكوربون استناوي تو إلى يوم القيامة هردا مني ويستناوي محمد صلى الله عليه وسلم إلى رو أتاوك الروج قيامة لە هەمووی دنیای ئەاحساائیە کراەنای محەممەد زۆرترین ناوە، هویا هەرباسی دەکرێ، باننگک دەدرێت کولیسانانیەک لە هەمووی دنیایە بڵ کە بانگە درێ دەبیناوی ناوی محەممەدی تێدابی صڵ الله و عليهەی وسلم. ئەوانەی وانناکەن نوێژ ناکەن لەگەرخوای باشنینە پەیوەندە نگەرخوای باشنیە، سەدق و ئەوەی ناکەن، ابترن